ئێستا دانراوە لە بینی سلێمانی و کەرکک و هەولێر و کەرکک ئەوە لە پێشا لە سەفرە بوو گاستویانەتەوە ئەوێ ئەوە شێوەیەکی نایاساییە ناقانونیەنا دەستوریە چونکە لە وڵاتێکدا کە خاڵی سنووری داندرێ لە سنوورەکان داندرێ نەخوازە لە ناو شارەکان داندرێ ئێستاکە لەو بینە دانراوە ئەوە تقریبان لە هەیمەەی هەرێمی کوردستان کەم دەکاتەوە چونکە ئەو بازرگانە نێو دەوڵەتیانە ئەوە نیکەوە کاڵا نێرن بۆ ناو عێراق ئەگەر بە ئیبراهیم خەلیل لای نێرن لە ئیبراهیم خەلیل گومرگەستێنن کەو کاتە دێ لەو بینی هەولێر و کەرک و کە لەوێ دانراوە هەمان گومرگان لێستێنن واتا بێ بە دووقات ئەنا ئەوان هاوشێوی ئەوە بەڵام بەوەکو جوور کەشفێکە نەگومرگە کە دانراوە لە بینی سلێمانی و کەرکک ئەوە تقریبانی مەقان ئەوە تقریبان وەکو جوور کەشفێک نەگو گومرگێک دانرابێ. ئەو جوور کەشفێکە ئەتیادیە و جوور کەشفێکە واستێنندرێ بەڵام مهم نقطەی گومرگی دادرێ بە هەموو گومرگی چۆن لە سنوورستێنێ لەوێ بستێنندرێ خەتەرناکە لەوەیە.